ئێرە دەڤەری ڕاپەڕینە، ئەو شوێنەی کە هاونیشتیمانیانی زۆرترین قوربانیان داوە لە پێناوی کوردستان، بەڵام لە ئێستادا گەنجەکانی بە لێشاو ڕوو لە هەندەران دەکەن و هەفتانە گوێبیست دەبین کە پاپۆڕێک لە یۆنان و لە ئاوەکانی ئیجە نقوم بووە یاخود دەیەوێت نقوم بێت بە کۆمەڵێک گەنجی ئەو دەڤەرەوە. خۆشەویستان پڕۆگرامی مایکی دیمەنی ئەمجارەمان هێناوەتە ئێرە، دەمانەوێت بپرسین بۆچی گەنجانی ئەو ناوچەیە بە زۆری ڕوو لە هەندەران دەکەن و نیشتیمانەکەی خۆیان بەجی دێڵن؟ لە پڕۆگرامی مایکی دیمەنی ئەمجارە قسە لەسەر کۆچی گەنجان دەکەین، لەگەڵمان بن. من چیم ئەویست لە نیشتیمان جگە لەوەی کە نانێک و کە کونجێکی دڵنیایی و گیرفانێکی بە حورمەت و مشتی هەتاوی ئارام و بارانێکی خۆشەویستی و پەنجەرەیەکی کراوەی سەر ئازادی و عەشقم باتێ من چیم ئەویست لەوە زیاتر و نەیدامێ بۆیە ئیتر نیوە شەوێ دەروازەکەیم شکان و چوومە دەرێ بە ئێجگاری چوومە دەرێ. نە کارێکە، نە کاسپێکە، نە نەوتە، نە ئاوە، نە کارەبایە، هاتووچۆ دەزێم بی ناڕۆین. پارەم هەبایە هەر لەو دەقەی زووترینە دەڕۆم شتم بەجێم دێشت. ئەگەر سوور بزانم لەو ئاوە دەخنکێم بەخوا لێی دەدەم دەڕۆم. یانی شتەکە بۆتە دیاردەیەکی سروشتی ئەبێ هەموو کەسێ ئەولادی هەبێ لە دەرەوە. ئێ وەڵا لەبەر بێکاری و ژیانیان لێرە دابین نیە بۆیە ڕوو لە هەندەران دەکەن. ئەو ڕۆشتنە دەرۆشم پێ باش نیە ئەگەر دنیا خەراپ بێ بیر و باوەڕی خۆم. خۆ هەر نەماوین دەر لێرە بین یان لەوێ بێ هەر مردووینە. بۆچی گەنجان ڕوو لە هەندەران دەکەن؟ ئێ وەڵا لەبەر بێکاری و ژیانیان لێرە دابین نیە بۆیە ڕوو لە هەندەران دەکەن. ئەوانەی کە لەوێنە هەموویان کاریان بەدەست دەکەوێت و ژیانیان دابین دەبێت؟ وەڵایی لەوێ ڕاستەکەی لەوێ ماف دەدرێ بە هاوڵاتی لێرە هیچ مافێکی نادرێ بە هاوڵاتی هیچ ڕێزێکی نییە. ئێستا تو مافی خۆت دەزانی؟ مافی خۆم نا وەڵا ئێستا کەس هەر حیساب بۆت ناکا نازانی کێی لێرە کێ نیت. یانی لەبەرئەوەی مافت پێ نەدراوە بۆیە نازانی مافت چییە؟ بەڵێ. باشە جەنابت چ قسەیەکت هەیە لەسەر ئەو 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 بابەتە؟ وەڵا جا ئەو گەنجانەی دەڕۆن دەڵێ ژیانەکەمان لێرە هەر فەوتاوە جا خۆ لەو ڕێ هاوین یان خۆ هەر نەماوین دەر لێرە بین یان لەوێ بێ هەر مردووینە دەر بەشکم ئێ بگەینەوێ چارەنووسێک دوا ڕۆژێک بۆ خۆمان پەیداکەین بحەسێینەوە هەر هیچ نەبێت لەوێ ئینسانیەتەکەمان بوونی هەبێ ڕێزێک ئیحترامێک شتێکمان لێ بگرترێ لێرە هەرچەندی لێرە بی دەرە هەر بێکەڵکە حکومەتەکە هیچ یارمەتی نە گەنج نە دابینکردنی مافەکانی هیچ. بەڕێزیشت خوێندکاری؟ بەڵێ. قۆناغی سێی زانکۆمە. هیچ جار بیر لە ڕۆیشتن دەکەیەوە؟ وەڵا زۆر جار بەڵێ بەڵام زۆر شت ڕێگرن ماڵەوە دایک و باوک خەفەتی دایک یانی بیر لەو ڕێ دەکەیەوە خوا نەخواستە شتێکت لێبێ جەرگی دایک دەسووتێ یانی بەڵام چەندیش بیر دەکەیەوە لێرە ژیان بە کەڵک نەماوە. باشە ئەگەر ئەو بەربەستانە لە پێشت نەمینە دەڕۆی؟ بێگومان ئەو کاتیش بەپێی بارودۆخەکە دەگۆڕێ ئا ئێرە چی لێ دێ چی لێ نایە. یانی هیوایەکت هەیە کە باش بێت؟ تەبعەن تەبعەن خوای گەورە دەفەرمێ دوای هەموو ناخۆشیەک خۆشی دێ ئیشەڵا نابێ ئەمەلیش بین خۆشیەکە هەر دەدین ئیشەڵا. ئەوە قەولی خوایە ان مع العسر یسرا یانی لە پاشی هەموو ناخۆشیەک خۆشی دێ وە خوا ئەو قسەی هەیە و ئەو قسەیەش سەنەدە بەڵام زۆر جار ئینسان بێ هیوا دەبێت. دوا قسەت چیە لەسەر ئەو بابەتە؟ ئێ وەڵای دوا قسەم ئەوەیە کە کێشەکانمان بۆ چارەسەر کەن بۆ ئەوەی چیتر ئەو گەنجانە کۆچ نەکەن بۆ دەرەوە. دوا قسەی جەنابت؟ وەڵا ئیشەڵا وەزعەکە خۆش دەبێتەوە ئەو کۆچی گەنجانەش ئیشەڵا ڕادەوەستێ. ئایا بۆچی گەنجەکانی ئێرە و بەتایبەت ئەو شوێنە زۆر ڕوو لە هەندەران دەکەن. وەڵا جا مامۆستا گەنجانی ئەمڕۆ هەرچۆنێک بێت ژیانیان لێرە پێ بەڕێوە ناڕوا مەسەلە چیە ئەو ئیش و کارەم هەموو ببێن مەسەلەی تاوانی حکومەتە بۆم بڵێ و نەڵێ حکومەت دەست ئەگەر ژیانی میللەت دابین بکا عالەم بۆ دەڕوا بۆ دەرەوە مامۆستا گیان هەرچۆنێک بێ گەنجی ئەمڕۆ زۆربەی دەڕوا بۆ دەرەوە مامۆستا ئەو ڕۆشتنە دەرۆشم پێ باش نیە ئەگەر دنیا خەراپ بێ بیر و باوەڕی خۆم هەرچۆنێک بێ ڕوحمەکەی کەم دێستا ئامۆزای خۆم بە 14 ساڵە چاوم پێ نەکەوتوتەوە. ئەو گەنجانەی کە لێرە ماون خەریکی چین ئەوانەی کە بێکارن یانی چی دەکەن؟ بەڵا دەوڵەتی مامۆستا هەر مەسەلە هەر سوڕانەوەیە چیکەی لێرەدا مامۆستا. هیچیان پێ ناکرێ ژیانی پێ دابین نا مەسەلە چیە ڕۆژانەیان پێ پەیدا نابێ ئیش و کارێک نیە چ بکەم مامۆستا بەڵام ئێستا محاوڵە هەر پارەی پێ دابین دەڕوا بۆ دەرەوە دەڵا چۆنێک بێ ژیان لە دەرەوە دابین دەبێ ئەمەش سعری ئەو هەموو عالەمەی دەڕۆین بۆ دەرەوە شعرێکشم لەسەر گەنجان نووسی مامۆستا جارێکیان لەسەر ڕۆشنی دەرەوەکەی حەزەکەی شعرەکەشت بۆ بڵێم مامۆستا شعرێک بوو لەسەر چوونە خاریجەکەی بوو مامۆستا ڕۆژیان هاتە خەیاڵم لە دوکانەوە چیم گوت وتم لە دوای ڕاپەڕین سەری هەڵداوە لە ناو جەماوەر مۆدیل و باوە وڵات جێ دێڵن بۆ خاریج دەڕۆن گەر دەست لە ماڵ و منداڵیان دەشۆن وتم ئەگەر بشگەنە کۆشکی واشنتۆن یاخۆد بۆ خزمەت کۆشکی بیل کلینتۆن وتم لە ئێوە دەکەن فاکس و تەلەفۆن نەوەڵا الحمدللە زۆربەی بەیانیان پیرێژنان دەشۆن وتم من بە عەقڵ و کردەوەکەی خۆم زۆر پەشیمانم بۆ خاریج ناڕۆم وتم ئەگەر ئەوروپا بۆم بێتە ناو شار یاخۆد ئیقامەم دەنێ بە 50 دینار وتم ئەگەر بۆم بێنێ یەک و نەش دۆلار ئەوجا بۆ جێی ناهاڵم دین و عایلە و کوردستانی نازدار سەر جەوێکەش ئیمتیحانە مامۆستا گیان دینەکە ئەساستر لە هەبوونیەکەی ئێرە ئیمتیحانە بۆ ئەو لایانە مامۆستا گیان دەڵێ دنیا شێڵگی قیامەتە بەڵام ئەوڕۆ عالم هەر لە دینەکەش لای داوە نەعوزبیللە بەڵام هەرچی لە دینەکەی لابدە نەزانێکەو. بیر لەو ڕێیە دەکەیەوە خوا نەخواستە شتەکت لێ بێ جەرگی دایک دەسوتێ. بەو خوایە گەورەیە لەوێ ڕاستە لە دووری داک و باب غەریبی لە دووری داک و بابی بەڵام بەخوا گەر ناچار نەبین کەس ناڕوا. کۆچی گەنجان چارەسەر نیە بەڵام ناچاریە. هەر ڕۆژە حسێب دەکرێ دەڵێن لە قەڵادزێ و لە ڕانیە و لە پشدەرێ لەوەندەی 50 کەس ڕۆی 100 کەس ڕۆی. یەعنی ڕۆژ نیە گە من دە کەس 15 کەس بەڕێ نەکەم جانتای بۆ چانەکەم کە دەڕوات بۆ هەندەران. تکا دەکەم لە ماڵ و عاڵ و خانەدانیشن دوورە وڵات نەژین دایکیان بمرێ بابیان بمرێ بێ ئاگا بن. ئەگەر بێینە سەر بابەتی کۆچکردنی گەنجان بۆ هەندەران یانی دەبینین لە هەموو کوردستان لێشاوی کۆچکردن هەیە بەڵام بەتایبەت لەو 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 شوێنەی کە جەنابتان تێیدا دەژین خەڵکێکی زۆرتر و گەنجێکی زۆرتر ڕوو لە هەندەران دەکات. ڕۆژانە لە تیڤییەکاندا دەبینین بۆ نموونە پاپۆڕێک لە دەریای ئیجە دەیەوێت نقوم بێت یاخود بەڕێکەوت ئەوەندە کوردەی تێداوە خەڵکی فرانە شوێنن زۆرترینیان ئێرەن ئایا بۆ لێرە گەنج زیاتر دەڕوات؟ تەنها ڕانیە نییە دەڤەری ڕاپەڕین بە گشتی بەڵێ دەڤەر ڕاپەڕین بە گشتی هەمووی دەڕوا لەبەرئەوەی بەپێی حوکمیەوەی چۆن دەڵێی بێ کەسابەتی و بێ کار. یانی چۆن دەڵێی شتێک نەکراوە کە بۆ گەنج هەلی کار بڕەخسێ باشە لە هەموو لایەک وایە بەڵام بە تایبەتی ئێرە وای لێهاتووە باشە چونکە شوێنێکی گەشتیاری نییە چۆن بڵێ وەکو هەولێر بۆ نمونە بۆ من بە هەولێر بگرم سلێمانی بگرم عەرەب زۆر دێ بۆوێ باشە ئەوێ بژاوەتەوە بە کوردی ئەوەندە کاریگەری لەسەر ناوێ بەڵام ئێرە زۆر ئەو کاریگەری لەسەر دروست بووە باشە گەشتیاری نییە بەڵام هەمووی هەمووی خەریکی کەسابەتە باشە ئەگەر ئەو کەسابەتەش نەمێنێ هیچ علاجێکی نامێنێ ئەوەندە پارەی کۆی کردوێتەوە دەڕوا سەرفی دەکا. باشە گەر ئەو پارەیەی کە کۆی کردیتەوە بۆ نمونە بە کاسبی یاخود دایکی یاخود ماڵەوە یان خێزانەکەیان هاوکاری دەکەن بۆی بڕواتە دەرەوە و ئەگەر نەگەیشتێ یانی گەنجەکە لە هەردوو وەزعان دەبیتن بۆ نمونە لە نیشتیمانەکەی خۆی پارەکەی نامێنێت و ناشگاتەوێ یانی ئامانجەکەی ناپێچێت ئەو کات چی بکات ئەو کات چی دەکات یانی. وەڵا ئینجا بەنیازی ئەوە ناچێت کە بڵێ لەو ئاوەدا بە زیندووی بێ باشە ئەو ئەمەلەی نییە کە بڵێ سەدا سەد دەگات بەوێ و ئیدی تەواو هەموو ژیانی خۆش دەبێ. یانی ئامادەیە خۆی تووشی ڕێگای مەرگ بکات بەس یانی لە پێناوی ئەوەی کە ئێرە بەجی بێڵێت؟ خۆی لێرە مرنێکی هێواشە مرنێکی هێواشە گەر تۆ لێرە بی و ئەو ئازار و ئەشکەنجەیە ببینی زۆر بە هێواشی و بە نەرمی دەدرێ ئەوەش مرنێکی سەریعە کە تۆ دەڕۆی بۆ ئەوروپا و لەوێدا دەخنکێی یەک جارەکیە. جەنابت چ کارێک چیش دەکەی؟ خوێندکارم. خوێندکاری. بەڵێ. جەنابیشت بیرت لە ڕۆیشتن کردۆتەوە؟ بیرم لێ کردۆتەوە بەڵام هیچ چارەسەر ناکا گە بشڕۆم لەوێش هەمان تاسە عەمان بێ هیچ کێشە نییە. باشە وەکو گەنجێک چ قسەیەکت هەیە بۆ ئەو گەنجانەی کە بۆ نمونە ڕەنگە لە ئێستادا کە من و تۆ پێکەوە قسە دەکەین پلانی وایان هەبێ کە سەفەر بکەن بڕۆن بۆ دەرەوە؟ ئەها پێیان دەڵێم با نەڕۆن بیر لە هەلومەرجێکی باشتر بکەنەوە چونکە دنیا لە یەک ڕێگادا نەبینەوە کە بەجێ بێڵن یان بڕۆن چونکە گەنج پێم خۆشە هەمووی چارەسەری بێ گەنجێکی چارەسەری بێ ئەقلێکی چارەسەری هەبێ وا بیر نەکاتەوە تەنها یەک ڕێگا هەیە بیکە نا بیر بکەوە چەندان ڕێگا هەیە باشە چەندان جۆرە ژیانکردن هەیە باش ئێستا ئەو سیستەمەی لێرە ڕوودەداتن ژیانی ئێمەی بەرەو هەڵدێر بردووە ڕاستە بەڵام دەتوانین بە خۆمان بیر بکەین و یەکگر بین و چارەسەری کێشەکانی خۆمان بکەین. گەنجەکانمان عەقڵی چارەسەریان نییە؟ نییانە ئەویش دەگەڕێنەوە بۆ سیستەمی پەروەردەیی پەروەردە لەبەرئەوەی پەروەردە بنەمایەکی نییە هیچ وشەیەکم ناداتێ واتایەکم ناداتێ کە بمگەیەنێتەوە قەناعەتەی بڵێم گەنج دەکات بە منداڵێک کە گەورە دەبێت و دەخوێنێ گەنج ناکات بە کەسێکی چارەسەری گەنج ناکات بە کەسێکی داهێنەر گەنج ناکات بە کەسێکی چۆن بڵێی خۆی پێ بگەیەنێتن تەنها وای لێ دەکاتن کە وابزانێتنەوە وشەیەکە دەیخوێنێت و تەواو بڕایە. جەنابت وەکو گەنجێک چ قسەیەکت هەیە لەسەر ئەو بابەتە کە لە ئێستادا یانی ڕوو لە زیادبوونە و هەڵکشاندایە؟ بەڵێ. دەستخۆشیتان لێ دەکەم بەو تەوەرە. سەبارەت بە کۆچی گەنجان، کۆچی گەنجان چارەسەر نییە، بەڵام ناچارییە. ئایا ئەو کەسەی کە کۆچ دەکا بۆ نمونە ئەگەر دڵی خۆش بێ بە دڵنیاییەوە کۆچ ناکا. هۆکارێک هەیە سەبەبێک هەیە سەبەبێکی ڕئیسی هەیە کۆچ دەکات لە پێناو ژیانێکی خۆشتر لە پێناو ژیانێکی ئارامتر ئەویش بۆ خۆی دوو ئامانجە ئایا پێی دەگات ئەگەر پێی بگات لەوانەیە دڵخۆشی بێ ئەگەر پێی نەگا مەرگە. بۆی ئەوەی کە دەیبین لەم ڕۆژگارەی ئەمڕۆدا ئەوەی کە کۆچ دەکات حەتمەن پەیوەستە بە بێئیشیەوە. خەڵکێک ئەگەر ئیشی نەبێ، کار و کەسابەتی نەبێ، کەسانێک هەبن بە درێژایی 16 ساڵ خوێندوویانە، شەونخونیان کردووە، ئەگەر بۆ نمونە دانەمەزرێت ناچارە بۆ بژێوی ژیانی خۆی، بۆ بۆ باشترکردنی ژیانی خۆی و خێزانەکەشی ناچارە کۆچ بکا. باشە ئەو ناچارییە کە وا لە گەنج دەکات کۆچ بکات، بۆ نموونە گەنج ناتوانێت لێرکوانە ئیشێک بۆ خۆی دابین بکات، یانی ئێمە با بۆ هەر یانی ڕووی قسەکانمان لە حکوومەت و لە حزبی دەسەڵات بێ، بۆ نموونە دەڵێن حزبی دەسەڵات وا لە گەنج دەکات کە گەنج بێکار بێ، ئێ باشە کەمتەرخەمی لە گەنجەکانیشماندا نییە؟ بۆ نموونە ئێستا ئەگەر گەنجێکی دەرچووی زانکۆ قەیسێکە بە ئاو بفرۆشێت، با کارتی مۆبایل بفرۆشێت، خۆ ئەو کاتی یانی پارەیەکی بە حورمەتی دێتە ناو گیرفانەکانی و ژیانێکی ڕێک و پێک بەڕێ دەکات ینی بۆ گەنج تەنها دانیشتووە و ینی بۆ نمونە حکوومەتی پێتاوانبارە ئایا سوچی گەنجەکانیشمان نییە خۆیان کەمتەر خەم نین؟ حتمما یعنی چۆن دەڵێ هەم گەنج خەتابارە هەمیش حکومت لایەنی دەسەڵات و با بڵێن حیزبەکان بەڵام بە پلەی یەک چیە بە پلە یەک حیزبەکان ئەگەر ببینی بۆ نمونە نمونەیەک ببینەوە وەکو با بڵێن لە خێزانێکدا دایک و باوک ئەگەر دایک و باوک کەسابەتێک شتێک بژێوی ژیانی ماڵ و منداڵەکەی دابین نەکا ماڵ و منداڵەکەی چ دەبێت دەستەوەستان دەبێت بە دڵنیاییەوە نەخێر دەبێ ئیشێ بکە حکومەتیش بۆ نمونە حکومەت هیچ هەلیکارێکی ڕانەگەیاندوە ئەوەی کە دەیبینین لە لە تەلەڤیزیۆنەکاندا بۆ بنی ئینتخاباتەوە بۆ نمونە ئەوەندە هەلیکار ڕادەگەین قسەی زارەکیە ئەو بەس زاهیریە لە ناوەڕۆکدا. حکومەت بەڵێنەکانی خۆی نەبردۆتە سەر سەبارەت بە هەڵیکار بۆ بۆ گەنجان؟ نەخێر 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 قەتعییەن دەگونجێ بۆ نمونە ئەو بەڵێنەی کە دەیباتە سەر بۆ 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 مەجموعەیەک ئەوانەی کە پشتگیریان دەکەن بەڵێ بەڵام بۆ هێندێک کەس ئێستا من تەخەڕوجی ساڵی 2018 بۆ 19 دانەمەزراوم ئەوەی کە بەڕێزیشت دەیڵێی بۆ نمونە ئاو فرۆشتنە شتێک میللەتەکە زۆرە هەم بەشی ئاو فرۆشتن دەکا هەم بەشی بۆ نمونە کرێکاری دەکا کار و کەسابەت و هێندێک شتیش هەیە بۆ نمونە ئێمە دەتوانین پیشەی خۆمان ئێمە یەکلاییمان کردۆتەوە ئەگەر بتوانین ئەو بفرۆشین ئەو کاتە ئەو 16 ساڵەمان بە فیڕۆ نەدەدا و نەمان دەخوێند ئەو کاتی دەستمان دەگرت بە کارێکەوە تا ئێستا بۆ نمونە شتێکمان بنیات دەنا بەڵام ئێمە 16 ساڵمان خستۆتە سەر یەک 16 ساڵە دەخوێنین بۆی بگەین بە ئامانجێک دەگونجێ دەسا لەو ئامانجەشەوە دابەزیەوە بێەوە سەر شتێکی کەم بە دڵنیاییەوە نەخێر بۆیە پێویستە لەسەر حکومەت لەسەر لایەنە حیزبیەکان بەڕاستی هەلی کارێک ڕابگەیەنن هەرچەندە یعنی من تێیان ڕانابینم یعنی کە قسەی وا دەکا بەڕاستی من هیچ چۆن دەڵێ ئومێدێکم نییە بە درێژایی 31 ساڵ یعنی هیچ ئومێدەکت نەبێ بەڕاستی لەم لەم یەک دو ساڵێشدا هیچ ئومێدێکم بۆیان ناچێ بۆ نمونە کە بڵێ هەلی کار ڕادەگەیەنین بۆیە گەنجەکانمان بچنە سەر کار و کەسابەتی خۆیان و بژێویشیانێک بۆ خۆیان پەیدا بکەن. هیچ ئومێدێکت نییە ئەگەر دەرفەتێکت بۆ بڕەخسێ ئامادەی ئەو وڵاتە بەجی بێڵی؟ ئەگەر دەرفەتێکم بۆ بڕەخسێ ئامادەم ئەو وڵاتە بەجێ بێڵم بە مەرجێک ئەگەر بزانم دەگەم بە ئەو شوێنەی کە ئاواتمە من لێرەم الحمدللە لەوانەیە تا ڕادەیەک عەیبم نەبێ بەڵام من کۆچ دەکەم بۆیە بگەم بە شوێنێک ئەگەر بزانم بەڕاستی لەوێش ئەو ئەو ئومێدە هەیە ئەگەر بزانم بۆ نمونە جواب نەبێ ئەوە خۆی لە خۆیدا خەفەتێکە خەمێکە بۆ کەسێک کەسێک کە لێرە دەڕوە بە درێژایی بۆ نمونە بۆ مدەی دە ساڵ شەش ساڵ ئیقامەی نییە دێتەوە لێرەوە لە سفرەوە دەست پێ دەکاتەوە هەرچەندە نمونەی گەنجی ئاوامان زۆر زۆرە بۆی پێویستە ئەوەی تا ڕادەیەک چاوەڕێ دەکەین هەرچەندە چاوەڕێمان کردووە ئەگەر بزانین ئەم ئەم بەم شێوازەی کە تا ئێستا هاتووە بەم بەم ئاڕاستەی بەردەوام بێ حەتمەن نەوەک من زۆرینەی گەنجەکانی ئیدارەی ڕاپەڕین ناچارم ئەم شارە بەجێ بێڵە و کۆچ بکە بۆ دەوڵەتێشکە. گەنج ئەو وڵاتە بەجێ دێڵێت و چەندەها دەفتەر دۆلار لە ڕێگای مەرگدا سەرف دەکات تاوەکو بگا بە هەندەران و دەشزانێ کە دایکەکان لێرە چاویان هەمیشە پڕ لە فرمێسکە و بە گریانەوە چاوەڕێی هەواڵی ڕۆڵەکانیانن. هیوادارین کۆچ کۆتایی پێبێت و دایکەکان بە ڕۆڵەکانی خۆیان شاد بنەوە و ئەو وڵاتە ببێت بە بەهەشتی ئەو کەسانەی کە لە ئێستادا لێی بێزارن. چ قسەیەکت هەیە لەسەر کۆچی گەنج بۆ دەرەوەی وڵات؟ یاخوا بەخێر بێن سەرچاوانی من بەڵێ هەرچەندە من لەکە مزگەوتی گەورە کار دەکەم یعنی بە بەردەوامی کار دەکەم یعنی. شەو و ڕۆژ یانی ئەمن هەر ڕۆ شەو و ڕۆژ ئیشێ دەکەم دەی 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 شانە دەڕۆمە ماڵێ هەر فکرم لە ئەوروپایە هەر دەمەوێ بڕۆم دەی خوایە گیان کەنجە فیزە دەکرێتەوە دەڕۆم دەچمە ئەو نووسینگانە دەڵێم کاکە فیزە هەیە دەڵێ ناوەڵا کاکە دەبێت تاپۆی خانوو بخەوێنی ئەخر بیەنە بەرچاوت پێی دەڵێم دەڵێم کاکە ئەدی فیزەکەی کە وەڵا جارێ نەهاتێتەوە یانی من هەر هەوڵ دەدەم بە بڕێکی زۆر زۆرش بێ من دەمەوێ بڕۆم یانی لە وڵاتە بڕۆم ئەگەر بۆ ئەتوو بۆ بۆ ماتول ئیشت هەیە یانی خاوەنی ئیشی خۆتی بۆ دەتەوێ بڕۆی؟ ڕەحمەتت لێبێ لەگەڵت دامە بەڵام ئیشەکەم ڕۆژی بە 3000ە ئیشێک نییە کە من لەسەری مورتاح بم منیش دەمەوێ وەک گەنجی خەڵکی دڵخۆش بم ئەمەوێ وەک سایەرەکم پێ بێ بەڵام بە ژیانم من تەمەنم 20 ساڵە سوێن بەخوای یانی خۆشیم لە خۆ نەدیوە حتا لە تەمەنی حەوت ساڵیەوە تا ئێستا هەر کار ئەکەم دەی دەی بە بەردەوامی هەر فکرم لە ڕۆشتنە باوکم ئەو ڕۆژە سوێن بەخوا ئەیوت ئەڕۆم و ئەڕۆم بۆ ئەوروپا وتم باوکە ئەگەر هەر شتێکش بێ من بنێرە چونکە من گەنجایەتیم لێرە فەوتا هیچ خۆشیەکم نەما لێرە هەر هەوڵ دەدەم دەی ڕۆشتن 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 ئەگەر سوور بزانم لەو ئاوە دەخنکێم بەخوا لێی دەدەم دەڕۆم. من چیم ئەویست لە نیشتیمان جگە لەوەی کە نانێک و کە کونجێکی دڵنیایی و گیرفانێکی بە حورمەت و مشتێ هەتاوی ئارام و بارانێکی خۆشەویستی و پەنجەرەیەکی کراوەی سەر ئازادی و عەشقم باتێ من چیم ئەویست؟ باشە بۆ ئیشەکەت ڕۆژێ ڕۆژانە سێ هەزارە؟ بەخوای جا بڵێم چی کارەکە نیە بە باشی بازاڕەکە نیە بەخوا وەستاکەم سەد جار کوتویەتی ئەر ژیان وەڵا یەکە دنیاش بێ من بۆ زیاد دەکەم بەڵام خۆ بازاڕەکەی دەبینی هەر هەوڵ دەدەم ئیشێکی چاکترم دەست بکەوێ نەعنی ڕۆژی بە پێنج هەزاریش بێ دەیکەم بەڵام بەخوا نیە. باشە گریمان ئەوە گەنجەکە کاری دەست ناکەوێت بۆیە پەنا دەباتە بەر هەندەران ئەی باوکت بۆ؟ وەڵای باوکشم بە هەمان شێوەی من هەر بێزارە لە ژیان بێزارە دەیەوێ بڕوا باوکشم دوز ڕۆی بۆ ئەڵمانیا بەڵام هاتووە لەبەر ئێمە ئێستاش کە پێی دەڵێم باوکە من ئەمەوێ بڕۆم ئەڵێ نا دەبێ من بڕۆم ئێ باوکە تۆ لێرە تەمەنێکی تەمەنێکی پیرت هەیە با من لەوێ ژیان بەسەر بەرم فلاشەکانم کە لە مەکتەبێ لەگەڵمدا بوونە کە بە قەدەر خۆم بوونە بەخوا ئێستا هەمووی لە ئەوروپانە وەڵا قسەیان لەگەڵ دەکەم دەڵێ کاکە وەرە وەرە تۆ ستەکەی لێرە لەو جەهەندەمە وەرە ئەو بەهەشتە ڕاستە لەوێ غەریبیە ڕاستە لە داک لە دوورم لە داک و باب. ئەو بەهەشتەی کە ئەوان باسی دەکەن بەهەشتە؟ یانی لەوێ چارەسەری کێشەکانی تو دەکات؟ کێشەی چارەسەرم ناکا بەڵام خۆ هەر لێرە باشترە کە بێکارم لێرە هەر باشترە کە بێزارم لێرە بەو خوایە گەورەیە لەوێ ڕاستە لە دووری داک و باب غەریبی لە دووری داک و بابی بەڵام بەخوا گەر ناچار نەبین کەس ناڕوا. بە تەمەنی 20 ساڵیتەوە بۆ نموونە گەر دەرفەتێکت بۆ بڕەخسێ و بڕۆی بۆ هەندەران لەوێ بیری دایک و باوکت ناکەی؟ تەبعەن تەبعەن هەموو کەس ئەو گەنجانەی کە ڕۆشتوونە داک و بابیان بەجێهێشتووە هەموو کەس بیری داک و بابی خۆی دەکات بەڵام ئەگەر ناچار نەبێ بەخوای ناڕوا بەخوای گەورە با من تا دوو مانگە وڕ وڕ بگریم وەکو منداڵی ساوا هەر با بگریم با لە عەرزێکەوم بەڵام دوای دوو مانگە بیرم دەچێتەوە لە ئەوروپا دەبم ئەگەر سوور بزانم ئیقامەم نادەنێ با کاکە هەر نەمدەنێ با هەر لەوێ بم با هەر لەوێ ژیان بەسەر بەرم با من هەر لەوێ بم بەڵام بەس با لێرە نەبم ئێرە زۆر ئەوێ زۆر زۆر لێرە خۆشترە. ئێستا بۆ نمونە دیاردەی کۆچی گەنجان یانی ئەوە لە ڕەنگە لە هەموو دنیادا هەبێ و بەتایبەت لەو وڵاتە و بەتایبەت لەو شوێنە یانی تایبەتتر لەو شوێنە ئایا ئەوانەی کە لەوێن باس لەو بەهشتەی وێ دەکەن ئایا لە واقعدا بەهشتە هەموو کێشەکانی گەنج لەوێ چارەسەر دەبێت؟ نا لەوێ ژیانێکی تایبەت بە خۆت یانی دەتوانی ئازادیەکت هەیە لێرەش ئازادی هەیە بەڵام لەوێ هەر نەبێ ئیشێک دەکەی ئیشێکی تایبەت بە خۆت هەیە و. باشە لێرە ناتوانی بۆ نمونە ئیشێک بە ڕۆژانەیەکی کەمتر خۆتی پێ بژیێنی بۆ ئەوەی یانی نەگەی ئەو غەریبیەی وێندەر لێرە لە وڵاتی خۆتی ڕەنگە وڵاتی خۆت لە لە زۆر وڵاتان باشتر بێت بۆت. با بەس وەڵای ئێرە چ چ ئیشێکی دەکەی ئیشەکەش خۆ هەر مەسرەفی خۆت مەسرەفەکەش هیچت بۆ نامێنێتەوە ئەتۆ گەنجێکی سپێنێ مستەقبەلت هەر وا دەبێ هەر ئەوە نییە سپێنێ ژیانی هاوسەرگیری پێک دێنی وایە یان نا لە ڕووی دارایەوە دەبێ سپێنێ خانووت هەبێ وایە یان نا ئیشی تایبەت بە خۆت ئیشەکەش لێرە هەر وایە. هاوڕای لەگەڵ قسەکانی؟ بەڵێ بە تەکید ئەرە وەڵا خۆی وسا سەیری کە ئێستا لەم دەڤەرە پاش چەند ساڵێک تر سەیری کە وای لێ دێ کابرا بڵێ ئەولادم لە دەرەوە نییە منداڵم دەرەوە نییە ئەبێتە حەی بە بزدی وای لێ دێ شتەکە یعنی شتەکە بۆتە دیاردەیەکی سروشتی ئەبێ هەموو کەسێ ئەولادێکی هەبێت لە دەرەوە بۆی تەمەنایەک بێ بۆ ژیانی خۆی. یانی باشە بەڕای جەنابت چاولێکەری نییە بۆ نمونە ئێمە ینی میلەتێکی مقلیت نین ینی بۆ نمونە ئەگەر کەسێک کەسێکی لە دەرەوە بێ دەبێ ئیلا ئێمەش کەسێکمان لە دەرەوە بێت. ئوستاز ئەزانی چۆنە شتەکە تۆ لێرە چیەکەی ینی ئەڵێ ئیشەکەی بەس بەشی مەسرەفی خۆتە تۆ داهاتووت هەبێ بنیات بنەی ئەبێ ژیانێک دروست بکەیت لە گەنجی تێرا بۆ تەمەنێکی دواتر تۆ پیرەبی تۆ ناتوانانی بە گەنجی هەر کرێکاری بکەی و کاسبی بکەی و ڕاکە ڕاکت بێ و لا بێ ئەو لا بێ ئەو لامە ناکرێ تێگەی ئەبێت داهاتوێک بخۆت بنیات بنی لە تەمەنی گەنجەتیە بەڵام لێرە و داهاتوە نییە وە شتەکە وازعە تۆ چیەکەی لێرە ئەبێت دوکان تۆ تۆ بۆ تەمەنەتەوە تەمەنت چەندە؟ من 19 ساڵم. 19 ساڵ، بە تەمەنی 19 ساڵییەوە چی وای کردووە وا بێ هیوا بی لەو وڵاتە؟ لەبەرئەوەی هیچ داهاتوویەکت نییە، شتەکە. باشە داهاتوو، داهاتوو زۆر جار ڕەنگە تاک بە خۆی بتوانێت دروستی کات، داهاتوو چییە؟ لێرە ناتوانی دروستی بکەی، لەبەرئەوەی حکومەت ڕێگە نایات تۆ داهاتوویەکی خۆت بنیات بنێی. نە پڕۆژەیەکی هەیە، نە کەرتێکی هەیە، نە خزمەتگوزارییەک بۆ ئەوەی خەڵک بتوانێت کاسبی تیا بکا، هیچ شتێکی نییە، بگرە یانی ئاستەنگیشی بۆ دروست دەکا، ڕێگەت لێ ئەگرێ. برادەرەکەت باسی وەی کرد وتی من ڕۆیشتم بەڵام گیرام ئێستا ئامادەم دووبارە بڕۆمەوە جەنابیشت ئەگەر دەرفەتێکت بۆ بڕەخسێ ئامادەی وڵاتە بەجی بێڵی؟ ئارەوەڵا ئارەوەڵا بە دڵخۆشیەوە جێیەڵم ئارەوەڵا بە دڵخۆشیەوە جێیەڵم. حەزەکەی ئەو داهاتووەی کە بەڕێزت بیری لێ دەکەیەوە لەو هەندەرانەدا هەیە؟ ئوستاز ڕەنگە ئەو داهاتوو نەبێ کە تۆ بیری لێکەیتەوە بەڵام لێرە هەر باشترە بێ تۆ بچیتە هەر وڵاتێک لێرە باشترە ئەمە واقعیە تێگەی ئەگە بێت و شتەکە یعنی وانەبایە ئەم خەڵکەمون نەدەڕۆژ بۆ دەرەوە شتێک ئیسفادە هەیە لەبەرەوە خەڵەکەی کە تێگەی تەنها بێکاریە وای کردووە کە بەڕێزت ئامادەبی دووبارە بڕۆیەوە؟ بەڵێ خۆم خوێنکاریشم بەڵام وای لە توانی ئەگەر خوێندنەکەشم جێ بێڵم بڕۆم مستەقبلێکم نەبووە خوێندنەکەش وایە ئێستا تەواویشی دەکەی دەبێت لە ماڵە دانیشی هیچ کە یعنی تەواو داهاتوویەکی ئەوەت نییە بڵێن ئیسفادەی چێ بێ بۆ دوایی تەواویشت کرد دەبێت لە ماڵە دانیشی ئەو گەنجانەی کە برادەرتانن هاوڕێتانن لە دەرەوەن ئەوان چ قسەیەکتان بۆ دەکەن؟ وەڵی ئەوان دەڵێن ئێرە خۆشە خۆ بۆ ژیان بە تایبەتی بۆ گەنج بۆ هەموو کەسێک کەسە بستێوێ بەس لێرە وانیش دەزانن خۆ ئەگە کەس ئەمیش ژیانم خۆش بێ لێرە ناتوانم هەر ئێرە بەجێ ناهێڵم وایە نا ئەگە ئێرە بۆم خۆش بێ وڵاتی خۆم بۆ من وەک باشتی وایە بەس ئەوێش ئەگە ژیانێک نەبێت لێرە تێیدا خزمەتی گەنج نەکرێت چ بکەم لێرە هەر ئەوێم باشترە بۆ من. ئەگەر ئەوروپا بۆم بێتە ناو شار یا خۆدی قامەم دەنێ بە 50 دینار تم ئەگەر بۆم بێنێ یەک و نەش دۆلار ئەوجا بۆ جێ ناهاڵم دین و عایلە و کوردستانی نازدار. هەر هەوڵ دەدەم بە بڕێکی زۆر زۆریش بێ من دەمەوێ بڕۆم. کۆچ دەکات لە پێناو ژیانێکی خۆشتر، لە پێناو ژیانێکی ئارامتر. زۆربەی دۆست و برادەر و خزم و کەسم لەوێ هیچی دەڵێ پەشیمان نیم لەوەی کە ڕۆشتوومە. ژیام بووە لە قسە خۆم ئامادەم لە هەندەران بمرم بەس لێرە نەمرم. ئەمن بۆ خۆم نۆ ساڵ هەشت ساڵ غەریبایەتیم دیوە هەر دەوێ بگەڕێوە. کۆچکردن بەرەو هەندەران چارەسەری هەموو کێشەکان دەکات؟ وەڵای تکایە برا پێویستە سەرتا بەخێر بەسەر چاوەکانم نە کارێکە نە کاسپێکە نە نەوتە نە ئاوە نە کارەبایە ئەتۆش لە جێم بی ناڕۆی لە خۆت دەپرسم ناڕۆی ئەو هۆکارەکەیەتی ئەمر کە. ڕەنگە ئەو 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 بابەتە زیاتر لە ناو گەنجاندا هەبێت بۆ نمونە گەنج زیاتر حەز دەکات بڕۆت بڕواتە گەنج دەرەوە. حەزی لێ بە هۆ خۆشی خۆی بڕوا نەک لە پێناوی ژیانیدا ئێستا هەمووی پێناوی ژیان نیە ئاوی ئێستا هەزاران یەک دەرناچێ. خوا 150 هەزار معاشە بە سێ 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 کەماغە شەش سەر خێزانم بە چی بەڕێوە بەرم. یانی جەنابیشت بیر لە ڕۆیشتن دەکەیەوە؟ بیر لە ڕۆیشتن ناکەمەوە بێتە ئێرە هەڵدەم بۆ کورەسێ بێتە بێتە کورەسێ دەڕۆم بۆ قەڵازێ هیوادارم ئەو گەنجانە نەڕۆن تکا دەکەم لە ماڵ و عاڵ و خاندانیشن دوورە وڵات نەژین داکیان بمرێ بابیان بمرێ بێ ئاگا بن جا ئەوەش قسەی نەگەورەم. باشە جەنابت چ قسەیەکت هەیە لەسەر ئەو بابەتە؟ وەڵاهی قسە چیە جا هیچی بێ ئەمە هیچی بێ سەبەب ناڕوا هیچی کەسابەتی نیە هیچی ژیانی نیە هەیە ئێستا من ئەو ئیش و کارەکەم ئەوە لەسەر ئەو مێزەی دادەنیشم بەو گەرمایە نە معاشم هەیە نە پێداویستیەکم هەیە بەخوا هەموو کاسبیەکەم لەسەر ئەوەیە خانووی کرێی دامە و کار و کەسابەتم نیە ئێستا ئەمیش ئەگەر پارەم هەبایە هەر لەو دەقەی زووتر نیە دەڕۆم شتم بەجێم دێشت لەبەرئەوەی هیچ هیچ شتێکی لێ نابینی چەند ساڵە ئەوە 20 چەند ساڵە و 36 ئەوەندە ساڵەیە یەک ئیستیفادەمان لەو لەو حکومەتە و لەو کوردستانەی نەکردووە. باشە بەڕێزت ڕۆیشتنە دەرەوە بۆ هەندەران بۆ ئەوڕوپا بۆ ئەمریکا بۆ هەر وڵاتێکی تری بێگانە بە چارەسەری کێشەکان دەزانی؟ بەڵێ بەڵێ بە چارەسەرە لەبەرئەوەی کە چارەسەر نەبێ خەڵکە هەمووی ناڕوا یەک نیە و دوو نیە و سێ نیە و هەمووی ئەگەر چارەسەر نەبێ لە بێزاری و لە بێ ئیشی و لە بێکاری و ئەوەی نەبێ ناڕوا. باشە گەر ئەو پرسیارە لەو کەسانە بکەیت کە کە لەوانەیە لە دەرێنە ڕەنگە ئەوان پەشیمان بن لە ڕۆیشتنەکانیان. هیچی پەشیمان نیە پێم وانیە 2% پەشیمان بێ ئەمن زۆربەی دۆست و برادەر و خزم و کەسم لەوێ هیچی دەڵێ پەشیمان نیم لەوەی کە ڕۆشتومە لەبەرئەو ژیان و عاڵی ئێرەی دیوە و ژیان و عاڵی ئێرەی ئێستاش لەبەر چاویە چۆنە یەک لەباری خۆم ئێستا من ئێستاوە بە چلەی هاوینی ئێستا نەوت کوتم نەوتەکی دەکڕم بەرمیلەکی نەوت بە 130 هەزار بە 140 هەزاریە مەعقولە تو لە حکومەتەکی گەورە و گران لە نێو نەوت و حاڵ خۆت دابی نەوت بە 140 هەزاری بێ ئەزەدی کارەبات نییە و نەوتت نییە و معاشت نییە و ئابووریت نییە و کاسبیت نییە ئەی کابرا چ بکا لێرە ناچارە دەڵێ لەو زێ بخنکێم باشترە لەوەی کە لێرە بژیم. لەو زێیە بخنکێ یاخود لەو دەریاچەیە یاخود لەو ڕووبارە لەو دەریایە گەورەیە بخنکێت. چارەسەری هەموو کێشەکە یانی خنکان چارەسەری کێشەکانە؟ پێم باشترە لەوەی کە لەو ڕێگایدا بخنکێی باشترە لەوەی کە لێرە بژی ژیانێکی ئەوەیە یانی ژیانێکی ناخۆشە و بە هیچ ڕاناگەی و یەک ئیستفادەشی تێدا نییە. گەورەم کەسابەت نییە کەسابەت نییە تۆ یەک جار دەمری لە دڵپە پیسایش بووی لە دڵپە خوێنێکی ناپارەوە ئەوە حکومەت نەتەنە زوری بۆ بکەی وا دا پەنجەمۆری بۆ بابی خۆشم دەکەم. باشە جەنابت باست کرد وتت یانی باسی هەموو کێشەکانیشت کرد بەڵام دەڵێی داوا لە هەموو گەنجان دەکەم کە نەڕۆن بەڵێ ئێمەش داوا دەکەین کە گەنجەکان وڵاتی خۆیان بەجی نێڵن. ئەگەر نەڕۆن وڵاتی خۆیان بەجی بێڵن لای داک بابی خۆیان بمرن خۆشترە لە هەندەران لە خۆت دەپرسم لای باوک داک بابت بمری خۆشترە لە هەندەران کورم لە خارج داکم عەمرە خوا کە تەلەفۆنی بکەم بابە ڕاستە بەڵێ ڕاستە لە هەندەران بە من چی ها ئیقام پێ ساڵی هەیە لە ئیتاڵیایە ئەوە لە ماڵە پاڵی داوەتەوە لەگەڵ فەیسبوک و مۆبایلی خەریکە ها دەڵێ تێکشووە خەڵکم دوێ دەستە دەستە مسەقەف دەبێ کوڕی من تێکشووە. کوڕی تو لە ئەو لە لە چ وڵاتێکە؟ لە ئیتاڵیایە پەنجەمۆری ئیتاڵیا هەبوو لە ئەڵمانیا بوو پەنجەمۆری کرواتیا بوو هاڵێندا کرواتەی لێ ڕا چۆ ئەڵمانیای لێ خۆی دووپۆر کردەوە هاتەوە ئێرەکانە دەڵێ بەرەو کۆرۆنا هەر لە ژوورێ دام ئێستا لێرەیە؟ ئێستا لێرە پێ ساڵ سێ ساڵ لێرەیە. ئیقامەشی هەیە؟ ئیقامە پێ ساڵی هەیە. ئەو کۆچبەرە کۆچ دەکەن خواوەکی لێرە لێرە بژیی لێ بمری زۆر خۆشتر لێرە لێرەکانە بە کەرامەتم ئێستا پێ خۆی خباری خۆم پێ خۆشە ئای ئێزدەم هاوەناڵم بخنچێم بەس لە کوردستان نەژیم ئەو کوردستانە تاڵ بووە بۆتە ژەهری مار تێگەشتی گوڵەکەم جا بخۆش فکرێکی دە قسەکەوە جەنابت دەمەوێت دوا قسەی بەڕێزت بزانم یعنی تۆش پێت وایە کە کۆچکردن بۆ هەندەران چارەسەری زۆربەی گرفتەکان دەکات بەڵام ئەگەر ئێمە بێینە سەر گەنج بەتایبەت گەنج ئایا گەنجەکانیشمان کەمتەرخەمی لە خۆیاندا نییە بۆ نمونە ڕەنگە کەسابەت نەبێ چەند ساڵێکە باری دارایی ئەو وڵاتە خراپە بەڵام خۆ پێشتر کەسابەتێکی باش هەبوو ئەو وڵاتەش پڕی بوو لە پارە بەڵام ئەو کاتیش هەر سەفەر هەبوو خەڵک بە یەکجاری وڵاتی بەجی دەهێشت و دەڕۆیشتە هەندەران. ڕاستە وابوو پێشتر پارە هەبوو کاسپی هەبوو ئیش هەبوو گەنجەکانیش بەو شێوەی نەدەڕۆشتن ئێستا تو هەر بۆ خۆت تەمەشاکە هەر شەو و هەر هەفتە و هەر ڕۆژە حسێب دەکرێ دەڵێن لە قەڵازێ و لە ڕانیە و لە پشدەرێ لەوەندەی 50 کەس ڕۆی 100 کەس ڕۆی لە بری چییە هەمووی لە بریەوە کە بێ ئیشە گەنجەکە بێ ئیشە باشە بێکار و بێ بێکار ئیشیەکە بێ ئیشیەکە یانی هۆکاری سەرەکی ڕۆیشتنی گەنجەکانە بە تایبەت لەو دەڤەرە؟ بەڵێ بەڵێ بەڵێ. سەرچاوەکە حکومەتە حکومەت کارێکی بۆ گەنجان دابینیان کە فەرموو دەخوێنی لە زانکۆ دەرەسی تاعین نییە کارێک لە کاسی حکومەت دەتوانێت هەموو کەسە تەعین بکات؟ بۆ ناتوانێت ئەی بۆ توانێت بجیفانی خۆی پڕکا حکومەت حکومەت تانە بۆ پڕکردنی جیفانە بۆ جواب بدەوە خۆی بە نسبەت حکومەتەوە سەعبی شەش منداڵم ئەو جیفانەکەمە ئەو 500 دینارە شەش منداڵم هەیە بە شەش منداڵیش بە پێ دار بەرەوە دەچێ خەڵک یارمەتیم دایان نا. هەموو کەس ئاگادارە ئەو شەخسە چۆنە. عەنتەریش مەشهورم لە قەرەقەشمان چێ مەشهوری؟ ئازای ئەو شارەم. شارەی و 500 دینارت لە بەرکە؟ دینارم باغڵدا. زۆر من خۆم ڕانیانش ئاگادار هاوکاریم دەکەن. دەشی بەشمەوە بە مستاقەشی لە خۆم زیاتر. من دەست چاوم هەیە، قاچم هەیە. ئەوەی دەبینم نوقسان دەدەم با لە باغەڵی خۆت دابێ. ئەم پێم پێیاد و توفی دەدا نابێ. بەڵام هەست دەکەم لە قسەکانت ئازای ئەو شارەی و 500 دینارت لە گیرفانەوە بەڵام بەو هەموو نەهامەتی و هەر ئامادە نییە وڵاتە بەجی بێڵی. ئامادەم بەجی بێڵم ژیان بووە لە قسە خۆم ئامادەم لە هەندەران بمرم بەس لێرە نەمرم لە ئاوی ئێزدی بمرم بخنچێم بەس لە کوردستان نەژیم. وەڵای براکەم بڵێم چی زۆربەی برا یەعنی دۆست و برادەر و شتی وا دێ بۆ لام بە تایبەتی لە پیشەکەماندا پێڵاو دێنن جانتا دێنن دەڵێن چاکی دەکەین بۆ ئەو ڕێگای لیان دەپرسم یعنی لە زۆربەی زۆریان ئەڵم براکەم بۆچی کۆچ دەکەن دەڵێن ئیش نییە کار نەما لە وڵاتە یعنی ئەمە مەجبورین یعنی چی بکەین بۆ کوێ بڕۆین یعنی کە ئیش نەبێ کار نەبێ لە وڵاتە مەجبورین شوێنەکەمان بەجێ بێڵین بەس من بەڕاستی پێم ناخۆشە بەس داوا لە بەرپرسان دەکەم داوا لە حکومت دەکەم داوا لە حکومەتی دەکەم کە شتێک بدۆزێتەوە یعنی حەلە چارەسەرێک بدۆزێتەوە بۆ ئەم دۆخە یعنی بەڕاستی ئەو گەنجە هەمووی دەڕوا یعنی یعنی بۆ خۆت لە خۆت بێزاری کە سیر دەکەم ئەوا لە پیشەکەمدا ڕۆژانە چەندەها گەنج دێ بۆ لام دەڵێ یعنی ڕۆژ نییە من دە کەس 15 کەس بەڕێ نەکەم جانتای بۆ چانەکەم کە دەڕوات بۆ هەندەران یعنی بەڕاستی شتێکی یعنی شتێ جێگای داخە یعنی بەڕاستی نازانم چ بڵێم یعنی بەڕاستی دڵم توندە. ئەگەر لە زۆربەی گەنجان بپرسی گەنج پێی وایە کە چارەسەری زۆربەی کێشەکانی لە ئەوڕوپایە، جەنابت هاوڕای لەگەڵ ئەو ئەو ڕەئی ئەو گەنجانەی کە دەیانەوێت سەفەر بکەن و بە یەکجاری ئەو وڵاتە بەجی بێڵن؟ نەخێر پێم باش نییە لەبەر ئەوەی ئەوە ناکاتە تاکە حەل چونگە ئێوە ئێرەکانە وەتەنی خۆتە خاکی خۆتە ئەمن بۆ خۆم 9 ساڵ هە ساڵ غەریباتیم دیوە هەر دێ بگەڕێەوە هەر دێ بگەڕێەوە بەڵام نەخێر بەس لە جنوب بووم لە عربم بەس ئاخیرەکەی هەر دێ بگەڕێەوە یعنی 9 ساڵ دە ساڵە من غەریباتیم دیوە یعنی خاکی خۆت یعنی وەتەنی خۆت بەجێ نێڵی بە قەناعەتیم باشە. باشە دوا قسەت بۆ گەنجانەی کە یانی تا تا ڕادەیەکی زۆر زۆر بێزارن و یانی قەراری نیهاییان داوە کە وڵاتە بەجێ بێڵن پێیان وایە تاکە چارەسەر بۆ ئەوەی کە لە لە ناو کێشەکانیاندا ڕزگاریان بێت ئەوڕوپایە هەندەرانە. بەڵێ پێم باش نیە پێم باش نیە وەکو خۆم پێیان دەڵێم براکانم لێرەکانە با دەست بخەنە ناو دەستی یەکتر بەڵکو بتوانین هەمومان پێکەوە ئەو کوردستانە لەو مهنەتی بێنە دەرێ ئەوە ناکاتە حەل کە کوردستان بەجێڵن و بڕۆن یعنی بەڕاستی زۆر پێم ناخۆشە یعنی من کە سیر دەکەم ئەو وەزعانە ئاوا دەبینم ڕۆژانە بە چەندەها گەنج دێ پێم ناخۆشە زۆر. من چیمە ویست لە نیشتیمان جگە لە نانێک و کونجێکی دڵنیایی و گیرفانێکی بە حورمەت و مشتێ هەتاوی ئارام و بارانێکی خۆشەویستی و پەنجەرەیەکی سەرئازادی و عەشقم باتێ من چیمە ویست لەوە زیاتر نەیدامێ بۆیە شەوێ دەروازەکەیم دادڕی و بێجگاری چوومە دەرێ بێجگاری چوومە دەرێ شێرکۆی مەزن لەو شیعرەدا باسی نیشتیمان دەکات باسی ئەوە دەکات کە ئێمە چیمان دەوێت لە نیشتیمان جگە لە نانێک و گیرفانێکی بە حورمەت و ژیانێکی سادە و ساکار تێیدا بەڵام لە ئێستادا ڕەنگە نیشتیمان ئەوەمان نەداتێ، بۆیە گەنجەکان هەمیشە بیریان لەوەیە کە ئەو نیشتیمانە بەجێ بێڵن. دەبا دڵی گەنجەکانمان لەگەڵ نیشتیمان ئاشت کەینەوە. دەبا وا بکەین کە گەنجەکانمان نیشتیمانیان خۆش بوێت و ئەو بەهەشتەی ئەوڕوپا کە لە خەیاڵی خۆیان وێنایان کردووە لە یادی بکەن و ئینتیمایان هەبێ بۆ وڵاتەکی خۆیان. خۆشەویستان لە پڕۆگرامی مایکی دیمەنی ئەمجارە، باسی کۆچی گەنجانمان کرد بۆ هەندەران باسی ئەوەمان کرد هۆکار چییە کە گەنجەکانمان وڵاتەکەی خۆیان خۆش ناوێت و ئامادەن لە زووترین کاتدا بەجی بێڵن هەموو گەنجەکان ئەوانەی کە لەو پرۆگرامەدا بەشدار بوون قسەی دڵی خۆیان کرد یەکێ وتی نیشتیمان گەر خزمەتمان بکات ئێمەش خزمەتی دەکەین و ئامادەین ئەلێرە بمێنینەوە با شتەکەی ئەوێ بە ناخۆشیەکانی ئێرە نادەین بەڵام نیشتیمان هیچ شتێکی بۆ ئێمە نییە بۆیە ئێمەش ناچارین کە ئێرە بەجی بێڵین هیوادارم ڕۆژێک دابێ ئەوانەی کە لە دەرەوەن هەموان بە ناچاری بێنەوە و ئەو وڵاتەیان بۆ بکەین بە بەهشت و ئیتر کۆچ بەرەو هەندەران کۆتایی پێبێت ئەمن ئەزوەری براهیمم لە دەڤەری ڕاپەڕین لە ڕانی خۆشەویست مایکی دیمەنی ئەمجارەم پێشکەش کردن تا پڕۆگرامێکی تر هەر شاد و بەختەوەر بن خودا حافیز.